شویستانم سلام عليكم لو فيديو ينورون داري هم مشتان هاي لدي تيجيشتن بقرعان بقرعان اشتاش وعداني فورنايت ده تقين توا تم شوي فين تيب كان اوكي حتى هذا قيش تيون در بهم درشتان في بلوم اللايفا كان كز نيزاني انجليزا كان اشم تمشاكر ديا نينجا كوراتيف و كورونا ازانم دارو باردا بس ايبو كانال كورج جولفتين او ديدو اتسيه لگاريتي قوتي راقري ايبو تبشان کردوا گوتیان او ماپا چی نویه یا ماپا چی نویه نیا نفسی ماپا تموشا کنی سادزان باسی سلکم با قرآن فورنایت شتا چی دینی تن اها تر بهمو گمت چی رو کزخ مکانش دکا کدی قی فول فولا ستا پیتان درم چی لی دکا فورنایت تموشا ایوین تا کیف کن زان چی رو داداتن لأخیری اخیری ویدیو یکی تموشا کن اولی را آدم نو برادر حتی روبوتا که جونس اینو کشید جونس نه جونس ها اوکی زور به کس پیدر جونسی یعن جون جونس ها جونس ها زم عطا مشا ایره کن ها او شپوله ببر شاشی او فورنایتی دادیتن دیتن ها دواره لطان دادنیم ها دم نه تماشا کن او موبایلی دستکاری دکم بخوش تماشا دکم تماشا کن او شپوله تندید شده معد شپوله که تندید با رسمیش لبو تند دادنیم اوکی تماشا کن چه روی ده نفسی ماپی فورنایت یه نفسیش ده بس که شپوله که هنه محنای چیه با پی تن بریم محنای اوه یه فورنایت لماوه چی لما وش كانوا عن السيزن ده هاتو بيتن دو سيزن يتك بيتن ما في فورنايتي استاوها بابايا استاوها نفسي مابا او شابولي هنا محنايتيا يعني ماب مان او هاي اللي ديتن بزوترين كات بلقشتان ديتن تمشى رسمه كي كم زانت سن براسي وبفليمي دستن لساو فورنايتي لساو فورنايتي استا ككارتونا زماعات لدو هزارو بستي تقريبا دمك بتسبنين او دو هزارو بستي ام لبير مبخواي لە یوتیوبی زۆر دەگەڕم تەماشای ئینگلیزیەکان دەکەم گوتیان فۆرنایت گەمەچی دانایە گەمەچی بڵاو دەکاتەوە هێشتا بڵاوی نەکردەوە بە ئەنریل ئینجن پێنج ئێستا فۆرنایت ئەنریل ئینجن چارە ئیمە تەواو ئەنریل ئینجن چارەکەشمان نادە یعنی بۆچی مەچنی سیارە ئێستا مەچنی سیارەشی زەعیف لەسەر پلەیستێشن چارەکەمانە بەس لەسەر پلەیستێشن پێنجەکە هەر ئەنریل ئینجن چارە بەس چیە لە پێنجەکەی سافتر و بەقوەتریان کردێ زۆر ئەو پێنج ئەو چارەکەی تەواوە فۆرنایت چ دەکاتن گەمەچی پۆست کردیا گەمەچی تریلەرەچی دانا بڵاوی کردەوە کە گەمەکە منافەسەی ڕاستی دەکا بەڕاستی بە چاوی خۆت جێیەکی نابینی منافەسەی لە چاوی تو دەکا منافەسەی چاوی توش دەکات ئەوەندە ساف و بەڕاستی دەچتن تێدەگەن ئەو قسە تێبگەن منافەسەی ڕاستی دەکاتن ئەو جا چ دەکاتن فۆرنایت او گەمەی کە بڵاوی کردەوە بە ئەنریل ئینجین پێنجی دنیای تەقاندەوە کورە هەموو شەریکەکانی شێت کردی ئەزە فۆرنایت چ دەکاتن ئەوە بەخۆش فۆرنایت بڵاوی کرد فۆرنایت خاوەنی گەلە گەمەی زەخمە بەس فۆرنایت ئێوی نییە ئیپیک بەس فۆرنایت ئێوی نییە گەمەی زۆر شازوو بەخۆتیان هەیە ئەو گەمەی کە پۆست کرد دنیای تەقاندەوە ئەزە پاشان فۆرنایت گۆتی چێ ئیپیک گۆتی بە زووترین کات ئەنریل ئینجین پێنجی لە بۆ فۆرنایتی بەردەست دەکەین لە 2005 دەعنی دەمەک بوو چوبنی ناو 2020 ئەمن ئەو پۆستە ئێم دیت لە یوتیوبی فۆرنایت بەتەمای ئەنریل ئینجینی ئیپیک بەتەمای ئەنریل ئینجینی پێنجی بینتە فۆرنایتی وەچی رسمەکەی وا دەبین لە پێشتان چەند فەرقی هەیە ئەوە بەس ئەو جێیە فەرقی هەیە کورە بێتن منافەسەی کاڵ ئۆف دیوتی دەکا کاڵ ئۆف دیوتی مۆدرن وارفایر چیرۆکەی منافەسەی ڕاستی دەکا ئەویش بەس ئەوەی دێدرن گەمەکەی فۆرنایتی و گەمەکەی ئیپیکی کە لۆتان لۆم باسکردن ئەو ڤیدیۆیەکەی تی تەماشا کەم زانن هەرچەندە بەرنامەکەشم باش نیە جوان نابینن بە دیقەی کاملی خۆی بەس ئەویشتان لەو دسکریپشن لۆ دادەنیم بە ئەو گەمە نوێی ئیپیکی کە ئەنریل ئینجین پێنجی لەسەرە ئۆکێ بە جددی فۆرنایت دەتەقێنتەوە یعنی فیوچەرەکی وای دانا هیچ شەریکەکە تا ئێستا نەگەشتی منافەسەی گەمە چیرۆکەکان دەکاتن فۆرنایت ماوەش کە هیچ دوور نییە دەوی ئەو کەسانە قەپات دەکەین کە دەرێن فۆرنایت گەمەی مندارانەیە
بە زۆر لەگەم لە پۆبجی و لۆگەمانە خۆشترەکەت چیرۆکن کە ئەمە خۆشی لۆگەمەی دەبینین، یعنی لە زۆر گەمەکانی دی بە خۆترە بەخوای. بەس ئەو جارە لە گرافیکیش ئەنریل ئینجین پێنج دایەتە سەری منافەسەی کاڵ ئۆف دیوتی گەمە چیرۆکەکان دەکات. منافەسەی لاست ئۆف ئاس دووی دەکات بە فشە گەمە نوێیەکەی وایشتان پۆز نەکرای. منافەسەی لاست ئۆف ئاس دووی دەکات، لاست ئۆف ئاس بە قوترین گرافیکی هەیە. ئەو دەی پۆبجی ئەو دەی فۆرنایت سلێ بکە، چاوەڕەکەن بەس چاوەڕەکەن. وەڵا وەڵا ها مێش چێمان دەتەقێتەوە هەموو کەسانە دەنێرتەوە مارێک کە دەرێن فۆرنایت گەمەی مندارانە بزانە فۆرنایت چی لێ دێتن. بەس یعنی گرافیک و دیقەی زۆر بەرز دەبێتن. ئەو کاتە بەڕای من پلێستێشن پێنجمان هەموومان پێویستە. باشە، ئەو هەواڵم پێدان، هیوادارم پشتگیریمان بکەن. و ئەو هەواڵەتان لە کەس جێلە نابێتن، بڕواکەن لە کەسیت کە ئەگەر ئی بۆ ڤیدیۆیەکەم ببینیتن یان شتەشکە سەمات، هیوادارم ڤیدیۆیەکەمتان بەدڵ ببیتن و هەر هەمووتان خۆش دەوێتن. و تاوەکو ڤیدیۆیەکی دیکە و زانیارێکی دیکە هەمووتان خۆش دەوێتن و سەپۆرتیشمان لەبیر نەکەن. ئۆکەی، کۆمنت و لایک و سەبسکرایب. یاڵا، خواتان لەگەر.